سەرۆکی ئوکرانیا بە کۆنگرسی ئەمریکا دەڵێ یارمەتی ئەمریکا بۆ دابینکردنی ئاسایشی جیهانە. کۆمەڵێک چالاکوان دەست بە کەمپێنێک دژی بەڵاوکردنەوەی بیری سەلەفی لە هەرێمی کوردستان دەکەن. و ئاوارەکانی سووریا لە کەمپەکاندا بەرەو ڕووی زستانێکی سەخت دەبنەوە. سڵاو خۆشهاتنەوە بەرنامەی کورد کۆنەکشن لە دەنگی ئەمریکا لە واشنگتن کاتژمێر 7 بەیانی ڕۆژی پێنجشەمەیە. من دەخیلی شەمۆ لەگەڵ هاوکارم ساڵح دەمیجار هیوای کاتێکی خۆشتان بۆ دەخوازیین. سڵاو و ڕێزم ژە ئەمریکای دەست پێ دەکەن. سەرۆکی ئوکرانیای ڤلۆدیمیر زێلێنسکی شەڤابووری لە کۆنگرێسا ئەمریکی گوت کو بە دەهان ملیار دۆلارین کو هاتنە ئەرێکردن وەکو ئالیکاریش بۆ شەرێوان لە دژی داگیرکاریە رووسیایە ئەو نە ئالیکاریین خێرخوازی بوون بەلێ وەبەرهێنان بوو ئەولەکاریە جیهانێدا. دە سەردانە خۆیان یەکەمە دەرڤەی وڵاتی خۆدا ji dema êrişa Rûsyayê di meha Şibatê de Zelensky ji yasadanarên Amerîkî ra got ew hêvî dike her du partiyên Demokrat û Komarî piştgiriya Ukraynayê berdewam bikin. Axafteyên Zelensky li Kongresê hat piştî kombûna wî li gel Serokê Amerîkayê Joe Biden di koşka spî de pêşwaziyeke birbiçav ji Zelensky ra li Kongresê hate kirin. Ji bo bêhtir zanyarî niha hevkarê me Sêrwan Qeçoj pêşkongresê bi me re ye dembaş Sêrwan giringiya axaftinên Zelensky doh bêhtir di ku de bûn. gelek spas Salih li ser gelek aslan girîng bû ya yekê di wexta şer de serokek ji welatê xwe derdikevû tê vê dekê gelek pisporên Emerîkî hatina Zelensky di vê demê de wek hatina Winston Churchill di dema şerê cîhanê di wexta gonaziya êrişî Brîtanya dikir û Churchill serdana Amerîka kir û hat nav kongresê û li gel Rêveberiya Amerîkî kom bû ew yek jê dwarê simbolîzmê de û giringiya dîrokî ya din jî Salih ew bû ku berî hatina Zelensky bi çend yan belkî berî hatina wî bi 3 saetan وحکومت امریکی راگهاندنا 1.85 میلیار دلار وکو آلیکاریین زیادتر جبو هزین اوکراینیا و ارتش اوکراینیا راگهاندن زلنسکی هاتو تکز لسروی که کرکو اف آلیکاریا لشکری کو و دارایی کو هنددن ما وکو تجی گوت نخیر خوازیه اویا جبو راست جبو پاراستنا سینورین اوکراینیا و اوکراینیا و سرخوبونا اوکراینیا لهروها او جبو پاراستنا دموکراسی و آشتیا ناونتویی و تکز لسروی که کرد گوتارا خود کو جالیه هر دو پارتین هر دو جواتین کنگرس امریکی ده هات گهداری کردن صالح وی د درجه و ده تکزی سروی که کرد کو ایما ام وی شری تک نتنج بو اوکراینای لجبو سرانسری جهانی به تایبت جبو نرخین ولاتین روجاوا باشه سیروان اگرم بدن برچاوان کو وک مگوت پیشوازیه که وک بجوشه که مزن پیشوازیه وی د کنگرس د سرحد و انجمنان جهات کرن یعنی سیناتو چه انجمنان نران و دمه او دنگ نه هبون د ناوا برپرسن امریکی دا کو چه نا به امریکا چه که سپی بده اوکراین یعنی آلیکارین وکیلی بده وی تدبیجی اف نرین هات با گوهرتن پشتی اخطنا ویا ایواری اوقات شکی بالکشش برگو یک جریبرین حری سرکیین کوماریان کو دبگو به سروکی نوی جواتا نونران کنگرس کوین مکارتی و گوت بو یک اسپشگریا اوکراینیا کن دوی ام پشگریا اوکراینیا بکن لی دوی ام چک که فکری ندنوان زلنسکی دو برسوای با اوای کی نراست راست دا جر گوت کو افرا وکو مگبیسکاد مگوت نخیر خوازیه لی دوی هون جبیر نکن کو هینجی شر بردوامه اف شرکی هف بشه او دبیجه اوروبا او لیش برکو اوکراینیا دريزا بيشيا برافانيه ديه او بيجي امريكا اوليه تفيكو امريكا دور اوقيانوس دينا فراوان اوروبا دهن لي دي سي جي جبرغو اوكرانيا شردكه وجبر اف اليكاريا امريكي خلك امريكي لهندري امريكا ازادن واولنا وي بزانبون او يك ديزاين كربو صالح غوتارا خو نشاني قالك اليات كن ج ريفيريا بايدن غوتن سباسون اليكاريا دكن لي تيري بينا كدوي هم بردوام بكن ج كوماريين ددل رغوتن دوي هم اليكار دوي باوريه بدن جبوكو بيتر اليكاريا
کاریه بکن جبرگو نتنیج بو اول کاریامی لی هر وهاج بو آلی کاریاوی از بارکن دقونا غبیده و ریفبریا زلنسکی لسروی اساسی لگر ریفبریا بایدن کار کرد ریفبریا بایدن دموکرات بگشتی دبیجن افتشتکی گوت اصلا چینا به امتیدا نقاش بکن تیدا با آخرین جبرکو اوایاج برشکش برجواندیا امریکا یا اجتماعیه يعني اول كاريان اجتماعيه امريكا لي دفي كوماري جي ورن سر خطي بتايبت صالح بشتي صالا نوكو جواتا نونرانيا كونغرسيتي كيف دستي كوماريا دا بلكي افيك ببا جهه نقاش راستا سيروان يعني ام بيجن اگر هاتو ام بيجن يعني او پشتگیریا کو زلنسکی دا خواست دکه هاتا مسوگر کرنج عالیه امریکای و ببا پشتگیری جبو ام ببیجن عالیین دن ولاتین دن هوالبند امریکای کو اوجی به همان شیوی عالیکارین خو بهتر بکن جبو اوکراینای براستي تشتكي باكيش صالح دوختا زيلينسكي داخفي هيزن سوريا ديمقراطيك وبيشمرقه هاتن بيرام براستي قال لك جارانجي هيزن سوريا ديمقراطيك وبيشمرقه بيجن وقتا مشري داعش كر مشري نتني شري خود كرو باراستنا خود كر لي مشري جبو او لكاريا جيهان تكجبو او لكاريا ولاتين روجاواي وامريكا جيت كرجبرلو فايا وتشتكي بالكيش او هاتنا زيلينسكي جرينج وش بركود بيجن راست شرنا الولاتي وي لافشرايا هروها جبو او لكاري وباراستنا وي از بيجم دوي تشارچوي ده قال لك قانوندانرین امریکی فهم دکن کو حتی چرا ده گرینگ ام ناخوازن هزین خو و لشکرین خو بشین ولاتان لیدوی به هر هوایی به ام آلیکاریا ولات که اوکراینیا بکن ام آلیکاریا هزین کردان لسوریه عراقی بکن اوایات تشتکی بالکشه یعنی زلنسکی آنی زمان کو او داخوازا سربازین امریکی ناکن او تنی داخوازا چکان دکن و گوت وان بخواز سربازانه که کارن وان بالا فرو تانکین امریکی بکار بینن سپاس سیروانج بو وزانیاری سرچاوان سپاس دەنگی ئەمریکا سەرچاوەی متمانە پێکراوی هەواڵ و زانیاری لە ماڵپەڕ و تۆڕە کۆمەڵایەتیەکانی دەنگی ئەمریکاوە ئاگاداری هەواڵ و گۆڕانکاریەکانی جیهان بە. ایرانیان ل واشنگتن داوی دیوارک دیتن که به فرمی ونیا جینا امینی سمبولا شورش خواه ل سر دینن ل یک جره وبرین خو پیشاندانان ل واشنگتن دبیجه پشتی سه ماهانج خو پیشاندانان حتی ها تبر پرسکی امریکی هفسوزی خو به خو پیشاندانان را نشان ندانه بهتر زانیارید و راپورت ده وێنەی کچە کووردە سەقزیەکە ژینا ئەمینی کە سمبولی سەرهەڵدانەکانی شۆڕشەکەی ئێرانە لەسەر دیوارێکی سەر ڕێگای کۆنگرێزمانەکان لە واشنگتن دەمێنێتەوە تاوەکو پەیام و دروشمی ژن ژیان ئازادی ڕۆژانە بە بەرچاوە بێت ئاخر لێدوانی سەرپەرشتیاری خۆپیشاندانەکانی واشنگتن تا ڕادەیەک بۆنی ناومێدیان لێدێت. ما به راه‌های مختلف حتی به فیزیکی ئێمە لە ڕێگەی جیاوازە هۆڵماندا تەنانەت چوون سەردانی شوێنە فەرمیەکانمان کرد و پەیامان پێداون لە بەردەم شوێنە فەرمیەکاندا خۆپشاندانی چەند هەزار کەسیمان ئەنجامدا تەنها بۆ یەک جاریش بە فەرمی یەک شتیان لەسەر نەوتین یان یەک هەڵوێستیان نەبوو ئەوەش زۆر ناومێدی کردین دەری دەخات کە چاوی ئەم ئیدارەیە لەسەر ڕێکەوتنا لەگەڵ ئەو حکومەتە منداڵکوژەی ئێران بیرکردنەوەیان لە لای خەڵکی ئێران نییە کە لە ئێستادا شۆڕشێک بەرپا بووە. ئێوارەیەکی سادی واشنگتن و کۆبوونەوەی ئێرانیەکان لە دەوری خەمێک نیشاندانی قوربانیەکانی خۆپیشاندانەکانی ئێران و ئەو لە سێدارەدانانەی دەوڵەتی ئێران دەرهەق بە خۆپیشاندەرە زیندانیەکان گرتوێتە بەر دیوارە ڕەنکراوەکەش بە وێنەی کچە کوردەکە ژینا ئەمینی لەسەر ڕێگای کۆنگرێسی ئەمریکایە. ژنان و پیاوانی کۆنگرێس کە بە ئۆتۆمبیلەکانیان بێرەتا تێپەڕ دەبن هەموو ڕۆژێک ئەم پارچە هونەریە جوانە دەبینن. وێنەی مەسا ژینا ئەمینی کە سیمبولی شۆڕشەکەی ئێرانە هەموو ڕۆژێک بیریان دەخاتەوە کە چی بۆ خەڵکی ئێران بکەن. ئێمەش کە لێرە دەژین بەردەوام پەیوەندیان پێوە دەکەین تاوەکو کاریگەریان هەبێت. چەند مانجێک بوو چالاگوانە ئێرانیەکان چاوەڕوانی ڕۆژێکی وا بوون. وێنەی سمبولی شۆڕشەکەیان لە نێو ئەو هەموو سمبولانی واشنگتن جێیەکی بۆ تەرخان بکەن بەڵام دوجار هەر هاوڵاتیەکی ئێرانی ئەوەی بۆ کردوون.
ئەو شوێنەی پەیدامان کردووە پەیوەستە بە کەسێکی ئێرانیەوە کە لە واشنتن دیسی نیشتە جێە. دوای ئەوەی لە بەڕێوەبەرایەتی شارەوانی واشنتن ناومێت بووین لە دیاریکردنی جێگایەک بە یەک تەلەفۆنی سادە و ماوەی چەند دقیقەیە کارەکەمان جێبەجێ کرد لە شوێنێکی وەها گرنگدا. پێ ناچێت ئەم دەنگ و دروشمانە وازوو شەقامەکانی واشنتن بەجێ بێڵن ئەگەر سیاسەتی ئەم وڵاتەش هێشتا بەلایەندا دڵڕق بێت سەرپەرشتیاری خۆپیشاندانەکان سوورە لە بەردەوام بوون. وێنەکەی ژینا ئەمینی بەتەنها لە نێو دڵی دایک و باوکێکی سەقزی نەماوەتەوە. سمبولەکەی شۆڕشەکەی ئێران نەک لە سەرتاسەری ئێران بەڵکو سمبولێکە چیرۆکی بە ملیۆنان خەڵکی ئێران دەژێڕێتەوە کە بە دیار چاوی دنیاوە کەوتونەتە بەردەم هەباشەی مەرجی ڕژێمێکی توندوتیش. یحیا بەرزنجی دەنگی ئەمریکا، واشنتن. کنفرانسی دومی ئاسایشی عێراقی لە پایتەختی ئوردنی تێلە دارخستن ji bilî welatên herêmê weka Îran û Erebistana Siûdî di konferansê îsalda Yekîtiya Ewropî Fransa jî cih digirin. Ev konferans çendî giring e. Çima Yekîtiya Ewropî û Fransa amade dibin û dê çi rol bilêzin? Bi me re Dr. Mehdi Stûnî mamosta li Zankoya Soran ji Hewlêrê. Dr. gelkî spas ji bo demê we giringiya vî konferans çi ye û babetên ku tên behs kirin چنه؟ بله دەستپێکێ سڵاو لە تا و لە بینەرێن دەنگە ئەمریکا زۆر سپاس بووە دەرفەتێ ڕاستی گرنگیا وێ کنگرێت گەڕێتەوە بوو گرنگیا بەشداربووێن وێ کنگرێ کاپتە تقریبا 12 دەولەت بەشدارن الوێ کنگرێ و بۆ معلومات کنگراس ساڵا 2021 کە 28 ئاب هاتە ئەنجامدان 9 دەولەت بەشدار ببین بەڵام وێ جارە بەحرێن و سلطنت عمانش بەشدار ببوون الوێ کنگرێ و دووەم ئەو کنگرە گرنگیەوەی ڕاستیت گەڕێتەوە بۆی چەندێکی کە ئۆروپا و تایبەت فەڕەنسا توێتن ئەمریکا وێتن کە ئیرانێ دەورێکی ئەو هەتوو نەبیتن یعنی توێتن عێراق ژێر نفوزا ئیرانێ و مقاومە محور مقاومە بینە دەرێ لە هەمان کات ئەو کنگرەیە ڕاستی زۆر گرنگە چونکە زۆر فورەقا لێرە تێنە یعنی تو بێژی وەکی ئیرانێ و سعودیە و ئیرانێ و تورکیا و هەمان دەولەتێت خەلیجی بۆیە ئەو کنگرەیە ڕاستی ئەمشین بێژین سەرکەوتنێکە بۆ دیبلۆماسیەتە عێراقێ و درێژەدانە وێ سیاسەتەیە کە کاظمی پەیڕەوت کرد وەختێ ئەو بووە سەرۆکی وەزیران محەممەد شیاع السودانی لە هەمان کات ئەتوێتن وێ سیاسەتێ پەیڕەو بکێت کە ئەو سیاسەتە ئەوەیە کە سیاسەتە کاتەوازن. دکتۆر مهدی عینی بێژی بەشدارن کنفرانس گرنگن ji ber ku بۆ نمونە çend welatên ew welat jî gelek şwana dijî hevin Iraqe, Siûdiye, İran, Tirkiyeye ji bilî çend welatên Ewropî û Urdun û çend welatên dî yanî çend layanên dijî hevên herêmê ne di konferansekî de kom dibin ya ve çawa ye yanî xwendinate ji bo wê çend çawa ye ئەوە چونکە ڕاستی ئەم ئەوروکە ژین لەسەر دەمێ عولەمەژی دوێ چەندێت گەینتن کە ئەمن و ئستیقرارا وڵاتێکی باڵکێشیت ئێختە سەر وڵاتێن دیتن بۆیە دەولەت یعنی مەجبورن خر ببنەوە پێک وە تاکو بشێن استیقرار و ئەمنا منطقێ بپارێزن تایبەت ئەورو چونکە هەروەکی مەگوتە استیقرارا دەولەتێکی تەسیری ڕاستەوخۆ سەر دەولەتی دیتر کرد بووە ئەوە هوکارەوێ چەندەیە کە دەولەت پێک وە کار بکەن چونکە عێراق حكم موقعي جيوسياسي كموقعك مهم هي وهم برامت هي توجيه شتو طال 2014 وقت استقرارنا سقامگیری عراقی که تجربه بترسیه دو داعشات او بالغ خستسر همه منطقه متاثر ويا لذا دولة مجبورا يعني هر چند فرقاء بين هر چند ملفات ناجواز بين وان بلام یک تشکیل وان دولتنا هم یا خرکت و اویجی برجواندی هەلبەت جی ناڤڕۆکی کۆنفرانس ئاسایشی عێراقی لێ ئەوروپی و بتایبەت ئەمزانی کەتی ئەوروپی ئامادە بوویە و سەرۆکی وەکوت بێژن سیاسەتای کەتی ئەوروپی لەور بوو و سەرۆکی فەرەنسیژی ئەوەی چ ڕۆل بلەیزن مەسەلا ئاسایشی عێراقیدا وی چاوە بۆ نمونە ئیران و وڵاتین دییان تورکیا ڕازی بکن و مایە خۆ نەکەن دەستی خۆ نەخێن عێراقی هەتاکو ئەو وڵات هەتا ڕادەیەکی ئارام ببە. بله ما قلت سفارات فرنسا ويكتي أوروبا راستي ما قلت عراق زور جرينجا بو همو دولتا بتايبت نوكا بشتي أو شرق أوكران روسيا وأوكرانيا كاليرا
امن و استقرارات اوروبا یا تکچوی ام اوروبا یا کاوتی جر مترسیا و چنده که طاقه وزه گرفته بود چه بویا عراق و خلیج و دولت شرق الاوسط باشترین دولت کفشین و دماسیا اوروبا هی پرکنوا بویا اوروبا و فرنسا تویتن او استقرار پیدا بیتن العراق چونکه عراق هر وقتی ما گفت و شرق الاوسط و دولت عربی دولت زور گرنگن بو بردوام بون و بازار جهانی دا و هر کاتک مترسیه هر کاتک استقرار و نتیجه‌گیری عراق کاتت مترسیه دا و دولت خلیج اولیره مسئله دی پتر معقد بیتن اوروبا دی پتر يعني محتاج به چنده بیتن که استقرار على اقل تقدیر المنطقه الشرق الاوسط درست بیتن تاکو بشیتن بازار یا وزیر بردوام بیتن و بالکش نه خطا پتر بختصر اوروبا هر وقت که او اوروبا سروی بوی چندید نالیتن که وزه طيبات غاز طبيعي راسي قالوا زياده بتجبر شر اوكرانيا شر روسيا دي اوكرانيا دا دكتور متخصص مثلا كردا وجهه وان دي كونفرنس دا وكو بشك جرينجي عراقي وبشك جرينجي اسايش عراقينا وان جهتي دا قرتي دي كونفرنس دا يانا بداخل والله بحثي كردانا هاتا كرم بلام ليره بو كردا جرينجا كعراق دولتك صاحب سياده بيتن سروری بیتن سروری و نه تا پیشل کردن چون کردستان سبارت و چند نالی میتن و چند گند تویش کنا شول کردن و حالاتین و نشیتن جیان خوب بنسره چون سرور و سیاده تو عراق تا پیشل کردن بویا لیره گرینگ هر چند دوام شرمنانه راستی ایران و ترکیه اشارت بوی چند دا بلام دبوا یعنی بشوی که راشکوانه هر چنده محمد شیع السودان جیب راستاخور راشکوانه گوت ام قبیل ناکن پیش شوی که سروری عراقی بکرن و لهمان کات ام حس ناکن امناه لیجیک ام ببینم مصدر قلقیان مصدر وکیل بیشن انطلاقا ویسته که سروری یان امن و آسایش ولات دوروبر مشبینه پیشل کردن بلا لیره گیر هوای بو عراقی بشیتن هماهنگی دیگر وان دولتان که ترکیه و ایران و دیگر کردستان که بشیتن وان بیانویا او دولت کنه پیانو که بین سروری عراق تک بدن و جیان الهو دکتر او زور گیرین که دکتر مهدی بله دكتور مهدي قالك سباس زياره وقت ما عندنا مع دكتور مهدي السوري مع مصطفى زانكويا سوران هوليلي بمره وقالك سباس ارتضى مش حال ولا هرما كردستان عراقي تشالكوان نفيسكار وجن لدجي هزرن سلفي وبلافكرنا الرامان تندرو هلمتك بالريفه دبن ودبجن او بدخوازن هلمتا خو برفره تربكن بامني رمال السليمانيه راپورتك آماده كريه چەمکی جێندەر و سەلەفیزم ئاگر بەردەداتە پەیوەندیەکانی نێوان باوەڕداران بەو دوو چەمکە کارگەشتۆتە ئاستی تۆمەتبارکردنی یەکتر بەشێکی زۆر لە چالاکوانان و نووسەران و ژنان کەمپەینێکی ئیمزاکۆکردنەوە دژی گەشەی سەلەفیزم کۆ دەکەنەوە و تۆمەتباریان دەکەن بە بڵاوکردنەوەی بیری توندڕەوی و تەخوینکردنی ژنان و شێواندنی کەلتوری کۆمەڵگا و پێیان وایە خود دیدین بێبەریە لەم دیدە توندڕەویە ئێمە لێرەیە باس لەواکەن کە هەر ئەو واژۆشی کۆمان کردوتەوە ئەڵین دەوڵەتی عێراق دەوڵەتێکی دیموکراتیە لە دەوڵەتێکی مەدەنی و دیموکراتیە هەموو کەسەکان دەتوانن ئیسلامیە دەتوانێت کاری خۆی ئەنجام بە کەسێکی مەدەنی ئەتوانێت کەسێکی عیلمانی ئەتوانێت بەداخەوە کە ئێڵم هەندێک لە کەسانن کە خۆیان نازانن ئەساسن چیانەوێ و بەناوی دین و بەناوی خۆ بەڕای خۆیان کە ئەم جۆرە کەسانی کە چالاکوانن بە ژن و بە پیاوەوە ئەیانەوێ خێزان تێک بن بە پێچەوانەوە ئەمە بیرروڕای خۆیان بە پێچەوانەوە کارەکەن هەرچی باوەڕدارانی سەلەفیشن ڕای پێچەوانەیان هەیە و پێیان وایە بەکارهێنانی خودی چەمکەکە وەک سەلەفیزم لێدانە لە فکرەکە هاوکات پێیان وایە کارکردن بۆ پرسی جێندەر لە هەرێمی کوردستاندا نکۆڵیکردنە لە بایۆلۆژیا و ڕەگەزی نێرومێ وە جوڵاندنی ئەم پرسە دەستی دەرەکی لە پشتە و ئەوانیش دەڵێن دژی کللتوری کوردەواریە و قبوڵی ناکەن کۆمەڵگە بەلاڕێدا ببرێت سەلەفی بوونیە سەلەفیزم و ئەو شتانە کە خۆیان بەکاریانەوە الفاظانە وەکو تەعنێک بۆ ئەو وشەیە
تۆ بیهێنی بتەوێ بیکەی بە کللتور بیسەپێنی بەسەر میلەتێکە کە ئەم میلەتە دینێکی گەورە و گرانی هەیە و چەند ساڵە تەطبیقیەکە و جێبەجێیەکە و وابەستەیە پێوەی هێشتا بێ بڵێ من شتێکم نەهێناوە مخالفەی ئەم کللتورە و ئەم دینە و ئەم میلەتە بێ وەڵامە درۆیەکی زۆر گەورەی. ئەوانەی پەیڕەوی بیری سەلەفی دەکەن خۆیان وەک پارێزەری ئاینی ئیسلام دەناسێنن و هەندێک شارەزا لەو باوەڕەدان کە سەلەفیەکان ئاین بەکاردێنن بۆ ترساندنی خەڵک لەگەڵ ئەوەشدا جەمکێکی لەناو ئەم بزوتنەوەیدا هەیە کە باسی مافیژن دەکاتن بۆ تێگەشتنی بزوتنەوەی ئەم بزوتنەوەی لە هەرێمی کوردستان میوانداری دکتۆر شێرکۆ کرمانج توێژەر و ئەکادمی لە شاری ئەدلایدی ئوسترالیا دەکەین. دکتۆر شێرکۆ زۆر سوپاس بۆ کاتی جناب سەرەتا لە تۆ بپرسم دەتوانیت چ پێناسەیەک بەم بزوتنەوە یان ئەم دیاردەیە بدەیت کە لە هەرێمی کوردستانە هەیە؟ دیارە ئەو دیاردەیە کە ئێستا کاک خەلیل دیاردەیەک نییە کە تەنیا لە کوردستانە هەبێ، ئەمە دیاردەیەکە لە زۆربەی کۆمەڵگە مسلمانەکان بوونی هەیە لە وڵاتە عەرەبیەکان، بوونی هەیە لە تورکیا، بوونی هەیە لە ئێران، بوونی هەیە لە هەموو ئەو شوێنانەی کە مسلمانی تێدایە ئەو دیاردەیە بوونی هەیە. ئەوە ڕاستی بێ لە کوردستاندا ماوەیەکە لە تەشەنەکردندایە بە تایبەتی لە چەند ساڵی ڕابردوودا بە تایبەتی دوای سەرهەڵدانی داعش و هاتنی داعش بۆ ناوچەکە و هاوکاتیش لەگەڵ لاوازی حکوومەتی هەرێم بە تایبەتی لە ڕووی ئابووریەوە بوونی گەندەڵی زۆر ئەمانە هەموو بووەتە هۆکاری گەشەکردنی بیری سەلەفیزم و بیری ئیسلامیزم لە کوردستاندا. بەڵێ باشە گەشەکردنی ئەم دیاردەیە هەڕەشەیە لەسەر کورد یان ئەو ئایدۆلۆژیەی کە پەیڕەو دەکەن ئەبێ بە بەشێک لە کەلتوری کۆمەلگای کوردیدا ئەگەر ئەو ئازادیە پێیان بدریان ئەو هەڵومەرجە بۆیان ڕەخساو بێ. خۆی ئازادی لە ڕاستیدا نابێتە مای ڕێگریکردن لە ئازادی بە تەسەوری من دەبێتە مای گەشەکردنی سەلەفیزم و ئیسلامیزم، چونکە بەڵام ئەوەی کە لە کوردستاندا دەبیندرێ ئەوەیە کە ڕێگری لە ئازادی ئەوانی دیکە دەکرێت ڕەخنە لە سەلەفیزم و لە ئیسلامیزم دەگرن بەڕاستی. ینی دیموکراسیەتێکەیە لە کوردستاندا کە فەزایەکی ئاواڵە کردووە بۆ بڵاوکردنەوەی بیر و بۆچوون و بیر و ڕای توندوتیژی لە کوردستاندا، بەڵام هاوکات لە بەرابەر ئەودا هەر بیرۆکەیەک کە باز لە لیبرالیزم بکە، هەر بیرۆکەیە کە باز لە یەکسانی ژن و پیا بکە، هەر بیرۆکەیە کە باز لە پێکەوە ژیانی ئاینەکان و یەکسانی ئاینەکان بکاتن، ئەمانە دژی ڕادەوەستنەوە نەکەروانە دژی ڕادەوەستنەوە بەڵکو لە ڕاستیدا وەک پێویست فەزای ئامادەکرا و ڕێگە پێدرا و پلتفۆرمی یەکسان نییە بۆ ئەو دەنگە ئازادانەی دەنگە یەکسان خوازانەی دەنگە لیبرالانەی کە لە کوردستاندا هەن ڕێگریان لێ دەکرێت لەلایەن دەسەڵات شۆ تەنانەت ڕێگریان لێ دەکرێت نەکە لە ڕێگریان لێ بکرێت لەلایەن ئەو بجوتنەوە سەلەفی و ئیسلامی سیاسی ئیسلامیزمدا. تا لە ناو ڕۆشنبیران و لە ناو خەڵکی گشتیشدا بۆچۆنێکی وا هەیە کە ئەم سەلەفیانە ئاین بەکاردێنن بۆ ترساندنی خەڵک، خۆ ئەوانە بە تەنانین حتا حزب ئەلمانیەکان ئاین بەکاردێنن بێژگەلەوەی ئەگەر باسی حزب ئیسلامیەکان بۆ گلەی لەوانە بکرێ. ئەنا من پێما هەموو ئەو هێزانەی کە لە دەسەڵاتدان یان ئەو هێزانەی لە دەرەوەی دەسەڵاتدان یان ئەو هێزانەی کە وەک ئیسلامی سیاسی ناسراون بە جۆرێک لە جۆرەکان ئاینیان بەکارهێناوە، ینی تورکیا لە تورکیا ئاین بەکاردێ، لە ئێران ئاین بەکاردێ، ینی خومینی ئاینی بەکارهێناوە، ئەردۆگان ئاین بەکاردێنێ. بەکارهێنانی ئاین شێک نییە کە تایبەت بێ بەو تەوژمێک ئێستا لە کوردستاندا سەری هەڵداوە. لە ڕاستیدا من پێم وایە بەکارهێنانی ئاین دابڕینی ئاینە لە بەها بەرزەکانی لەو ئەخلاقیاتانەی ئاین کە خۆی لە خۆی دەگرێتن بە سیاسیکردنی ئیسلام، بەکارهێنانی ئیسلام لە ڕاستیدا ئاینەکە ناشرین دەکات، چونکە تێکەڵی دەکات بە کۆمەڵێک لە پرس و لە زەلکاو کە شوێنی ئاینی نابێتەوە لێ بەڕاستی. بەڕای من بە سیاسیکردنی ئیسلام ناشرینکردنی ئیسلامی لێ دەکەوێتەوە. مافیژین یەکێک لەو بابەتانەیە کە تۆ باسەکەی، تێگەشتنی سەلەفیەکانی کورد بۆ مافیژن چۆنە؟
من پێما تێگەیشتنی سەلەفیەکان هەر تێگەیشتنیشی دینانەیە یان تێگەیشتنیشی ئیسلامیانەیە بەڕاستی ینی لەوێدا ئێمە هەموو دەزانین ئەگەر ئینکاری ئەوە نەکەین یان خۆمان لە جێلی نەدەین دەزانین کە دەقە ئیسلامیەکان یان دەقە قورئانیەکان بۆ خۆشی وەک پێویست مافەکانی ژنی ڕەوا نەبینەوە. کێشەکە لەوەدا نییە کە مەسەلە با بڵێن لەو دەقانەدا ئەو جۆرەشتانە هاتوون. چێشکە لەوەدا کە کەسێک بێتن لەم زەمەنەدا بەو شێوەیە مامەڵە لەگەڵ ئەو پرسە بکاتنیانی دەقەکە وەک شتێکی با بڵێن ئەوە وەربگرێت کە ناکرێت تەفسیرێکی دیکەی بۆ بکرێت، ناکرێت خوێنەوەیشی دیکەی بۆ بکرێت، ناکرێت بە چاویش دیکە تەمەشای بکرێت، بەڵکو دێن خوێنەوەیشی حرفیانە بۆ مەڵک لەو دەقانە دەکەن. ئەجینا وەک با بڵێن خۆیان گوتنی لە کۆمەلگای کوردیا قبول کراوە یاننا ئەم خوێندنەوەیە کامیان خوێندنەوەی سەلەفیەکان بۆ قورئان بۆ ئاین بۆ مافەکانی گشتی خەڵک ئازادیەکان قبول دەکرێت ئەو بۆ چۆنانە کە ئێمە دەزانن و باسی تەشەنەکردنیان دەکەین ئێستا. من پێم وایە ئێستا کە گوتاری ئیسلامیەکان گوتارێکی زاڵە. ڕاستە ئیسلامیەکان لە ڕووی سیاسیەوە کەمینەن ینی کەمینیان پێکەناوە لە پەرلەمانە کەمینەن، بەڵام وەک گوتاری زاڵ وەک ئەوەی کە دیسکۆرسێکی زاڵ لە کۆمەلگادا خەڵکێکی زۆر ئێستاکە لە کوردستانە باوەڕی بەو تێگەیشتنی سەلەفیانە یان بەو تێگەیشتنی ئیسلامیانە بۆ کۆمەڵێک پرس هەیە لەوانە یەکسان نەبوونی ژن و پیاو. مەسەڵەن من بۆ خۆم زۆرجار لە فەیسبووکەی خۆمە کە باز لە یەکسانی ژن و پیاو دەکەم ئەسڵەن باز لەوە دەکەن دەڵێن کە ژن و پیاو یەکسان نین چونکە بەپێی ئەم ئاەتەیان بەپێی ئەم حەدیسە ژن و پیاو یەکسان نین یان بەوەی کە مەسەڵەن لە ڕووی جەسەدا لە فیزیکیەوە لە ڕووی فیسیۆلۆژیەوە یەکسان نین. کاتەکەمانەکانی مرۆ ببەسرێتەوە بە فیسیۆلۆژیا بەهێز و باوەیان ئەمە بە جەنگەڵکردنی کۆمەلگایە لە ڕاستی. داکتەر شێرکۆ کرمانش توێژەر و ئەکادمیست لە ئوسترالیا لەگەڵ کورد کۆنەکشن و زۆر سوپاس. سپاسیەوە. برنامه هفترنگ برنامه کنری یا بشی کردی لدنگی امریکایی از لقمان احمد هر دو هفته جارکی و بم گرکی ناو اختی چاندو نرارنگی بمرنه. دەمەکێدا کۆ سەرۆکی ترکیە رەجەب تایب ئەردوغان هەوڵ دەدە کۆمبوونێکی لەگەڵ سەرۆکی سووریا بەشار ئەسەد لەدار بخایە هەن راپۆرت بەحسەوەیەکێ دەکەن و پارتیا ئۆپۆزیسیۆنی یا سەرەکە جەهەپێ نامەیەک جە ئەسەد ڕاشاندیە و تێدا دەبێژە ئەگەر ئەو دەسەڵاتاوی وڵاتی وەرگرن و دەهەڵبژارتنین ساڵا بێدا ئەوێ ئالیکاریە ئەسەد بکەن و هێزن ترکیە سووریا دەرخن لێ بمەرجێک و ئەسەد بە ئەردوغان ڕەکۆم نەبە. ji bo şîrvekirina vê mijarê niha parêzer Cemal Demîr ji wanê bi riya Skype bimereye. Dem baş mamoste Cemal. Eger hatu CHP di hilbijartinên bê de bi serket ew ê peywendiyên çawa bi hikûmeta Sûrî re ava bike? Belê dem baş kêkê salî gelek spas dikim. Bi rastî min jî awil ji we bihîst eva bernameke sa bi milê CHP aliyê Esad ve hatiye birêkirin. Ger ku tiştekî wisa hebe ji xwe divê tiştekî wisa bibiya ji xwe em hat dikarin viya bêjin di serî de. Pergala ku rojava hatiye avakirin û serî da serwer û devletên herêmê gele gele silikandin aciz kirin tirsandin wana. Em viya serî da jî dizanin ji ber wîya devletên herêmê serî da devleta Tirkiye, İran, piştgiriya Rusya da bû ser xwe êrişî ser herêma xwe ser kiribûn dem bi dem vê êrişê gele zêde dikin pêşve dibin êrişên hewa bombekirinê hewa dibin em bêjin gele xirabiyê nebaş dînin serê sivîlên wê derê serên gelên Kurdên wê derê. Serî da divê tiştek wisa nebiya lêbelî devleta Tirk serî da Kurda bi xwe re telûkekê gele mezin dibîne sedemê tinebûna xwe dihesibîne ger ku tiştek wisa hebe eva tiştekî gele biciye gele biciye ji xwe gorî
حقوقا ناونتوی جی ترکیه وی داری دجی حقوق تفدیگره ترکیه وی داری بگاوی دجی حقوق ناونتوی دجی حقوق خوشی براستی تفدیگره ایریشن ویا دجی حقوقی نه ویا علی کی واجی دستلاتاریا ترکیه یا AKP علی کی واجی به گوری سیاست خوی هندرینجی بکارتینه براستی ام کارم ویاجی باشه ما مستجمال ببرز خافتنا تدبرم یعنی اگر هاتو اف نوچه راس بو هر چندی دنگی امریکا نکر با وکی سر بخوه که پشت راس بکل دبجی د اوای د مبجین د چارچویا نخامتی دا بهین اف نامه اگر اف داخواز هبو یل جاره کدن هر جهه په دخوازک کو ام ببجین پیوندیان بر رژیم اسد را هب يعني بيوندي تركي برجيم رهبن ودمي اگر هاتو تشتكي وهابو نزيكبونا كوهابو او ميزا ششقوليه كو بحثا ويد با روشاوي شوابي او شش بارتيين دنافا وميزا شش اليدا اريد كن كو بيوندين تركي بسوريا باواكي برفره وگرن بله براستي او بارتيين شش كوما شش زافشی گوتنه هفته نکن یعنی گوتنه دنگه کی یکانه جوان جی درنای زده ام بجن جوان دا پارتیا مرالاک شنر هی او پارتیا پولیتیکی وی داخویانی وی سکنی ویا گله دشبه دستلاتاری AKP یعنی یه چا به هف بکن چاکی یه ویا تبگرم براستی امجی گله مراخ دکن لبله گرکو تشتکو صاحبه دوی او شش پارتی جی و پولیتیکای در و بپارزن و لسورگی در کردن او گرکو تشتکو صاحبه آشتیه که باشی وری هرمی از دبیجم در بلکی آشتیه که باش وری نو ترکیه جی هونجی زانین کو گلکی خرابیه که مزن ہے شرکی پسیکولوژیک ہے براستی شر برج ددومه دم ددومن تقینین تن لدار خستن اوان هم یانا وگاوی بنجهیا خوش شر در سوریه دستینه جبر ویا او شش پارتی با هف ام بجن وی برنامه تشتکوسا بکار بینن تشتکوسا تخنه روژه خو اساس را تکلیه داینن وقتا کو تی خویا کو دست یعنی یه سر کبن وسط خویا بگاوه باشه مامس جمال لدوی درباره دا و روشا اپوزیسیون سوریه چبه کام زانن ترکیه داوی حمبز دیکه وان لجم خود حاوینه و دمه و یکسر وان در ترکیه پوزیسیون سوریه وگاوه زیده تشتکی ارینی در ناخه حوله وگاوه ام بیشن ترکیه چه دفکره جبو ریوبریا خسر سکنه وانا داخویانی وانا زیده جی ارینی نین براستی اسد کو و یعنی ام بیشن هاتنا CHP هاتنا وان شش پارتیان برسی وکی با آشتیانه چارەسەریە کە دموکراتی یه باش ببه لبل وگاوه تی خویا کو اساد زیده جی آماده نینج به پولیتیکای باشه ما مستعد برنت کمش بدما مکیم از خواست ویج بپرسم یعنی اگر هاتو او پیوندین که تو بحث وقت کید ناوینا ترکی و سوری دا باش بون و دمه روشا پنابران چیه او گلک شوان پنابرین سوری کل ترکی هنن نخوازن وگرن سوریه مال وان ویران بونه جهه وان نمانه و روشا چه به اگر تو بکرتی برسم آمدی بله روشانا ترکیه دا وگاوی گلک بیا نشتاجی بونه ترکیه ایدی کار دکن ترکیه حمالات بونه حمالات ترکیه جی از باور نکم اوانا گلک وانا وگرن بچن لیبره CHP حتی روزی داخویانی CHP دم ویاد بینن دبیجن اما وانا برای بکنه سوریه ایدی پولیتیکا ویا چابه حقوقا ویا چابه وگاوی ندیاره و دمین پیش تا بهتر زلال ببه از دعوه لی برید که ما مستعد جمال دمیر پارزرت وانه به مرا بگلک سپاس بو وانا آگاهیان باش
ئاوارەکانی پارێزگای ئیدلیبی باکووری ڕۆژئاوای سووریا بەرەو ڕووی زستانێکی سەخت دەبن و شەڕ لەگەڵ سروشدا دەکەن بۆ ئەوەی لە ناو چادرەکانیاندا ژیانیان بەردەوام بکەن. سەرەڕای سروشتی سەختی ئەو هەرێمەش کەمی یارمەتی مرۆیی کاریگەری خراپی لەسەر ژیانی ملیۆنان هاوڵاتی مەدەنی ئەو ناوچەیە کردووە. هاوکاتی زستانێکی سارد هاوڵاتیانی ئاوارە کە لە ناوچەی ئیدلب لە باکووری ڕۆژاوای سووریا لە ناو چادرەکاندا دەژین جلوبەرگەکانی خۆیان دەسووتێنن بۆ ئەوەی بە درێژایی شەو خۆیان گەرم بکەنەوە. خەڵک لێرە تا ڕادەیەک زۆر گرفتاری ئەوەن کە چۆن خۆمان گەرم بکەینەوە. پێویستیمان بە سووتانی دارە بۆ گەرمکردنەوە و پێویستیشمان بە گاز و خەڵوز و بەتانی و چادری باشە. دوایین زریان بوو بە نەهامەتی بۆ کەمپەکەی پەنابەرانی باکووری سووریا کە بەهۆی شەڕەوە ئاوارە بوون. لە کاتێکدا ئاوارەکان لە چادرەکاندا دەژین و زۆربەی چادرەکان بەرگەی بەفر ناگرن و دەڕوخێن. چادرەکانی هەندێک لە ناوچەکانی دیکە بەرگەی بارانبارینی بەخۆڕ یان زوقم و سەرمای زۆر دەگرن. ئێمە ژیانێکی زۆر سەخت و بەدبەختانە بەسەرەبین. خەڵک چۆن ئەو جۆرە بارودۆخانە بەڕێوە بن تەنها خوازانێ. زۆریشان هەوڵیان داوە کەلوپەلی پلاستیکی دابین بکەن بۆ ئەوەی بتوانن لەناو سۆبادا بیان سووتێنن و تاوەکو منداڵەکانیشان گەرم ببنەوە. هاوڵاتی ئاوارەکان کە بە ناچاری لە کەمپەکانی پارێزگای ئیدلب لە باکووری ڕۆژاوای سووریا دەژین ڕوبەڕووی زستانێکی سەخت بوونەتەوە. نحن هنا في مخيم في مدرسة ئێمە لێرین لە قوتابخانەی کەمپی ئەلزەوف لەگەڵ هاتنی وەرزی زستاندا زۆر ئازار دەچێژین بەتایبەتی لە بواری پەروەردەدا منداڵە بچووکەکان سارد و سەرما تەنگی پێڵچنیون بەتایبەتی لە بەرزایەکانی ناوچە گوندەواریەکانی لازقیە کە هەمیشە تەموو مژاوی و ساردا وەک دەبینین ئێستا زۆر ساردە. بارودۆخی ژیانیان زۆر سەختە دابینکردنی نان و سوتەمەنی و گاز زۆر قورسە نرخی هەموو شتێک بەرز بۆتەوە خەمی گەورەی ئەوان پێداویستی خۆگەرمکردنەوەیە ژنێک خاوەنی حەو منداڵە بازە سەختی ژیانی خۆی دەکات. یعنی کتیر وضع صعب دۆخەکە زۆر سەختە ئێمە بەهۆی ئەوەی کە ڕووناکەرەوەمان نییە هەر تاریکی داهات دەخەوین هیچ شتێکمان نییە ئێمە بەدەست جل دەشۆرین ژیانمان لێرە زۆر سەختە. بەڵام بەرگەی دەگرین تا باشتر دەبێت دۆخەکە. ئینشەڵڵا هەمومان بتوانین بگەڕێینەوە ماڵەکانی خۆمان. زۆر ساردە لەگەڵ هاتنی هەموو زستانێکدا خەمدامان دەگرێ. گەرم کەرەوەمان نییە و منداڵەکانمان بچووکن. بەهۆی سەرما و سۆڵەوە نەخۆش دەکەون. هەروەها تێچووی قوتابخانە ئاسان نییە 7 منداڵم هەیە و ناویانم لە قوتابخانە تۆمار کردووە. بەهۆی جەنگ و ململانی و گرانیەوە ژیانی ئاوارەکان سەختتر بووە بەڵام ساردی ئەم زستانە و نەبوونی پێداویستیەکانی خۆگەرمکردنەوە بۆتە کارەسات بۆیان. ئاسۆ جەبار دەنگی ئەمریکا. هەمان دیمەنە زەحمەتیە ژیانە کۆناندا لە شەهبای ژی هەیە و دەربدەرێن ئەفرینێ هەمی هەوڵن خوا ددن داکۆ خوا و زارۆکên xwe ji sermaya dijwar ya zivistanê bipارêzin. Li dorveyekê niha peyamnêra me Newroz Reşo ji Bakurê Sûriyê bemeraye. Lem baş Newroz di van rojên dawî de krîzeke peydabûna mazotê li Sûriyê derket pêş bi taybetiyê em behsa navçeyên bin destê rejîma Sûrî de dikin. Vêyekê çi qas bandor daye ser derbiderên kampên Şehbayê? Belê ji ber rewşa dûrpêçê û tunebûna sûtemeniyê li Sûriyê taybet deverên din serweriya hikûmeta Şamê de her wekî din deverên ku derbiderên Efrînê dimînin an ku Bakurê Helebê ev pirtirî heştî rojî ye ku derbider bê sûtemenî mane an ku bê ardû mane her wekî din jiyana wan hemî teviziye û vê rewşa dûrpêçê ne tenê bandor bi tunebûna germkirina ji vê serma zivistana ya ku pir giran ser bi derbideran ew zivistana pêncê ye dibin çadirên derbiderbûnê derbas dikin lêkeleka tunebûna sûtemeniyê ev rewşa dûrpêçê gelek rewşake mirovî mirov dikarî nav lê bike krîzeke mirovî bi deverê peyda kiriye aniye holê ji ber ev tunebûna sûtemeniyê jiyana wan tevizandiye jiyana wan rawistandiye û bandora vê yekê li ser hemû aliyên jiyana wan kiriye çi em bêjin di aliyê peydakirina xwarinê de aliyê hebûna dermanan da di aliyê firneyên ku deverê ji bo deverê xwarin nan çê dike ew jî zengilê hişyarî lê dabûn her wekî din di aliyê tenduristî da jî ku karmendên tenduristî beriya vê çend rojan jî takena xweşxaneya li deverê hişyarî da ku ew eger heye raweste heger ku ev rewşa tunebûna mazotê û dûrpêça ku hêştiye ev rewş bidûme heta niha ji xwe ez dixwazim di vir de nîşana wê yekê bikim derbiderên Efrînî ne tenê heştê rojî di dûrpêçekê re derbas dibin bêtirî 5 salan ji xwe dûrpêç li ser wan heye dûrpêça rejîma Sûrî û xalên ku nehelin
آلیکارین و حوجداری آوان در بدران پی های در باز دفره ببه ایرو از دور پیچ گرانتر بویه چند قاطی بویه که وکی منانی زمان ایدی درمان دفره پیدا ناوه ایدی به نخاشین کل سوریه بلاف دبن لجهان جی بلاف دبن و هر بد دروشن در بدربونه دا زیده تر دبن او جی روبروی خطرین پر آلیان دانه یعنی دور پیچ هر اون دکیلکاوه دوامیا تو باران کرنا هریمی جی زخته کل سروان در بدران دوی وستانه دا چه دکه بتنشتاوه یجی بوهابونا کو سوریه بله نوروز شخوا بری چند روزان تا راپورتک جی دوی درباره دا شانده بو بحثا هنه کسادی که کو ایدی لاستیک و چتی وها دشوتی نجبو خوبه گرم بکن جبو دبارا خوی روزانه بکن براسی دیمنن بالکش بون و دمه روشا تندرستی چاوایه یعنی هم دزانن تنه خسته یک لوی دری هیا آیا آوانا چید بیجن که مانی دوی درباره دا چاوا باندور دیدن سروان یعنی او دانستاندن وان به ولاتی نخوش را شخواج بر في روشا تنبونا تو تمني ينجي كو هشتي كهرباجي تنبا قالك بشن خستيا تكانا كل دغري خطيا آفينا هشتي راوسته كان بشن كو حوجة داريا لزگين بكاركنا وان وكا بشن طيبات ينزاروكا بشن كو شوپاندنا تندرستي لنراندنا بردوامي حوجة هيا او كار بكن هي كارمندين تندرستي وبرپرسن في خستيا جي بداخلية كجبو بيرا گشتي را بهاندبون و اول بر کریزه که مروفین و اف خستات تنه لدورجی راستش بر نبونه سوتمنیه اف یکا هشتی کو روشا در بدرین لوی دوری که دناب دا تمن مازن نخواش زارو خودی پیوستین طایبت هیا تیکه فر خطریه که وقتی معانی از من نتنه لآلی خوارنه پیدا کرنا گرم کرنه بدوین کو سرکتین کو بجهبینن روشان یا ساغلمیش دنیا خطریه که مازنه و ام دزانن نهاد دوار زستانه دا گلک نخاشین و هناسانه گلک نخاشین سرمی بلاوز بن هر وکی دن رخصتنا جهانی یا مروفی گوته بو کو یا تندرستی گوته بو کو اگر هیا جبر روشا کم بونا خارنه و شمتاندنا دیز 3 میلیون انسان سوری بربت هنداکرنا اولا هیا خارنه و هین نخاشین پرتر بلا ببند ناوا سوریان دا و هلبت ناوا جی در بدرن عقلینی و ناوا 6 میلیون در بدرن سوریه به هندری سوریه دا بمینن رو شانوانی تندرستی جیانی آبوری و مروفی در ناوا خطریه که دایا و هاور چون جی ایکو حوجداری آن پی هیا یان مروفی به یان درمانی دبه در باسی وان نابه اف یکا روشک خطرنک روشک پر زحمت روشک کو دکاره در درد ناف دا جیانا خوش دست بدنج بر کو خطبون آریان دورکه چاچنبرا گرانکیری گلک جاران یه تمام کو اف نخوش هولدان وان خو بهاندنا بازار حلبه بجهنته جبر في یکیجی روشا در بدرن عقینی دناف در بدرن سوری دا و هجمارا وان 6 میلیون روشا هری خرابه بله نوروز بخابن وقت گوش برکو هم دور پیشگیری نه و هم جی آلیکاریش هر دو آلیان دجی ناگهن وان نوروز رشو پامنی رامج با کره سوری سپاش بو وانزانی آریان سپاس بوجی واشنطن بەنامەیەکی ئەفتانەیە لە بەشی کوردی دەنگی ئەمریکاوە ئامادە و پێشکەش دەکرێت من بەڵێن ساڵح هەموو ڕۆژانێکی هەینی لەگەڵ پسپۆڕاندا تاوتوێی گەرموگورترین بابەتی ڕۆژ دەکەین لە پەیوەندی بە سیاسەتی دەرەوەی ئەمریکاوە لەگەڵمان بن. دوێنێ لە دەرەوەی زانکۆیەکی ئەفغانستان لە ڕۆژهەڵاتی شاری جەلالئەباد خۆپێشاندانێکی ناڕازایی بەڕێوە چوو گرتەیەکی ڤیدیۆی بەڵاو کرایەوە ئەو خۆپێشاندانانە نیشان دەدەن دوای بڕیارێکی حکوومەتی تاالبان بۆ دوورخستنی ژنان لە خوێندنی باڵا. ڤیدیۆکە نیشان دەدات کاتێکا کۆمەڵێک ژن و پیاو لە دەرەوەی زانکۆی نانگەرهار وەستا بوون و دوشمیان بەرز کردو بوو و هاواریان دەکرد. لە ڕۆژی سێشەمەی ڕابردوودا تاالبان بڕیار قەدەغەکردنی ژنان لە زانکۆکاندا ڕاگەیاند و لە نامەیەکدا زانکۆکان لە وەزارەتی خوێندنی باڵا ئاگادارکراونەتەوە.
وڵاتانی جیهانیش وە نەتەوەی گرتوەکان ئیدانەی ئەم بڕیارەی تالیبانیان کردووە. پێدەچێتن ڕێگری لە پەروەردەی ژنان لە ئەفغانستان هەوڵەکانی حکوومەتی تالیبان بۆ بەدەستهێنانی دانپێدانانی نێونەتەوەیی وەرزگاربوون لە سزا ئابوووریەکان ئاڵۆستر بکاتن کە ڕێگری توندن لە پێش باری ئابووری ئەو وڵاتە. رێخستنا بازرگانیە جیهانی ڕۆژا چارشەمێ گوت کە ئەمریکا ji rêzê derket dema ku wê xwest berhemên Hong Kongê wekû Made in China werin binavkirin. Tevgereke ku beşeke ji bersiva Washingtonê bû li ser tepeserkirina xwepêşandanên alîgirên demokrasiyê li wir di sala 2019 û 2020 de. Paneleke çareserkirina nakokiyana rêxistina bazirganiya cîhanî dît ku Amerîka berpirsiyariyên xwe yên li gorî pîvanên rêxistina bazirganiyê bin pêkirine û argumenta Washingtonê ya ku berjewendiyên ewlehiyên bingehîn yên Amerîka destûr dide nîşankirneke wiha red kir. Panelê got rewş neawarta ye ku dê li gor yasayên rêxistinê yên bazirganiyê gaveke wiha rewa bike. Di civîneke çapemeniyê de wezîrê bazirganiyê Hong Kongê Al-Jirnanyaw roja pênşemê got ku wî ji nûnerê bazirganiyê Amerîka daxwaz kiriye ku ji vê gavê vegere. گابریل بۆریچ سەرۆکی شیلی دوێنێ چوارشەمە ڕاگەیان کە وڵاتەکەی باڵوستخانەی لە فەڵەستین دەکاتەوە. بۆریچ لە میانەی ئاهەنگێکی جەژنی کریسمسدا لەگەڵ ئەندامانی کۆمەلگای فلستینی لە شیلی ئەم ڕاگەیاندنەیدا سەرۆکی کۆماری چیلی لە کاتی مەراسیمەکەدا بەشداری لە داگیرساندنی داری کریسمسدا گرتووتی ئەو هیوادارە دەست پێشخەریەکەی لە سەرانسەری وڵاتانی ئەمریکای لاتین دەنگ بداتەوە. هەروەها ڕێبەرانی ئاینەکانی بەشداریان لە چالەکێکەدا کورد و ئاڵای شیلی و فلستینیان بەرز کرد لەگەڵ دەنگی گۆرانی جەژن و بە زمانی عەرەبیش. لەم ڕۆژانەدا لە شاری نیویۆرک خێزانە ئەمریکی کوردەکان بۆ جۆرا و جۆر ڕێک دەخەن بۆ ئەوەی مناڵەکانیان فێری کەلتوری خۆیان بن. لەم چالاکیەکەدا دایک و باوک دەتوانن کاتێکی زیاتر لەگەڵ منداڵەکانیاندا بەسەر بەرن. پامێری دەنگی ئەمریکا سینان توش دەمیر ئەم ڕاپۆرتەی نردووە. Civata Kurdê Nîyokê ji bo ku bikaribin zarokên xwe ferî çanda xwe bikin, çalakiyeke bi navê Şeva Zivistanê li dar xistin. Di vê çalakiyê de malbat bi zarokan re lîstikan dileyîzin, xelatan didin hev û çîrokan dibêjin. Wekî ku tê zanîn şevên zivistanan dirêjin û ji ber vê jî Kurdan berê di van şevên dirêj de wextê xwe bi vê avayê derbas dikirin. Em vadera bir keçika min re hatiye ji bo şeve zivistanê em bi hev re rûdinin çîrok guh didin em tiştek dikin. Têzanîn ku li Amerîkayê di dema Krîsmesê de malbat xelatan didin hev. Ji ber vê jî em dikarin bêjin şeva zivistanê dişibe Krîsmesê. Diyar e ku zarokên Kurdên ku li Amerîkayê mezin dibin, çanda xwe bi awayekî biheng hîn dibin. Em kalê gaxen pîroz dikin. Kalê gaxen her sal vê demê de yan jî du sê roj şiva kalê gaxen tê pîroz kirin. Şeva kalê gaxen mirovkî kal mirovek xwe dike kal rêyê spî têj xwe dike kalık û zaro jî paşta wî mal bi mal digerin. Nika ew kalê gaxen mîna Sent Nîkolas e. Mîna Sent Nîkolas e. Kal û pîr pîrek jî heye cem wî wekî din jî alîkariyê wî cî hene. Serîn da berdevamî jî got ku em niha kal û pîrên xwe hin caran rexne dikin ji ber ku wan em fêrî hin tiştan nekirine. Lê divê em zarokên xwe fêrî çanda xwe bikin ku dema ku ew mezin dibin bila me rexne nekin. Di heman demê de wisa xuya dike ku him malbat û him jî zarokên wan bi saya van çalakiyan him demên xweş derbas dikin û him jî ji çanda xwe dûr nasekinin. Sinan Hunçdemir, Dengê Amerîka, New York. Doh çarşemê êvarê çirayên Sulavên Niagara li Kanadayê hatin vemirandin wekû piştgirî ji bo Ukraynayê. Sulav tarî bûn wekû beşek ji berhevkirina alîkariyên darayî ji bo kirina jeneratoran bo nexweşxaneyên seranserî Ukraynayê. Piştî demekê ji tarîbûnê Sulav bi çirayên şîn û zer re hatin ronîkirin.
هەردوو ئالاین هەردوو ڕەنگن ئالا یوکراینی هاتن ڕۆنی کردن دەست پێشخەریە بناوێ یوکرانەیە ڕۆنی بکن بانگ لە وڵاتان کرد و هەفسۆزیە خوانیشان بدن بۆ یوکراینایە و ڕاستی قوتبوونە ئەلکتریکی بووە بە سەدەما عێریشێن عزمانیên رووسیا لەسەر ژێرخانەیە وی وڵاتی. هەر چارچۆڤێ هەڵمەتی پشتیوانی لە ئۆکرانیادا گڵۆپەکانی سەردرەختی کرسمسی سنتەری ڕۆکفلەری شاری نیویۆرک کوژرانەوە. درەختی کرسمس تاریک بوو لە چوارچیوەی هەڵمەتی کۆکردنەوەی یارمەتی دارایی جیهان بۆ یارمەتیدانی کڕینی موەلیدە بوو نەخۆشەکان لە سەرانسەری ئۆکرانیا. دەست پێشخەریەکە داوا لە وڵاتانی جیهان کردووە هاوسۆزی خۆیان لەگەڵ ئۆکرانیا نیشان بدەن کە بەهۆی شەڕی رووسیا بۆ سەر ژێرخانی ئەو وڵاتە دابینکردنی کارەبا ئاڵۆزی کردووە. بینەر هێژا کورد کۆنێکشن لە ڤردا بەداوی هات تاجارەکەدن ببینن بە ناو خێر و خۆشیەدا. خدا حافظ.